خۆشەویستان با لە دەرکێ و مارەش بدەم بزانم دەرکەمان لێ دەکەنەوە. مارەکە سلام علیکم باشی دێ گیان کوی تەندروستی باشە سلامەت بی یاخوا. باشی. دەستت ماچ دەکەم تەندروستی باشە ڕەبی لەشت ساغ بیت سەلامەت بی یاخوا بێم لە کنت دانیشم. برێ وا هاتی و برێ وا هاتی و لە دەرکەت دایەوە هاتیە ژۆری و ئەدی بەتەمای چی. بەخێر بێ سەر چاو. سەلامەت بی یاخوا هەر ئاوەدان بی ئەو گوندە جوانە کەمەک بێ لای منە ها قسێک لەو ڕۆژەی دوور کەویەوە ئێ تەندروستیت باشە؟ وەڵا باشم لە خوای بەزیادی بۆ کونە باشن. وەڵا الحمدللە زۆر زۆر باشم هەر هاتیمەوە گوندێ بۆ خوای درم بوویتەوە ئەوەندە خەرکەتی خۆشەویستی لێیە. خوادرت خۆش دەبی ئینشاڵڵا. یاخ ئەو مندارە جوان جوانانەی لێیە. ئەوە چ دەکەی بە چیەوە خەریکی؟ وەڵا ئەوە سەواری لێ دەدەمەوە. یانی ساواری لێ دەدەی؟ ئەوە سەوارەمان کوراندیە ئێ. کوراندیتمان لە ئاشیمان کردیە ئەلعانیش لێمان کردیە و لێ دەدەینەوە. ئەدی ئەوە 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 بە کەلک دێ؟ ئەوەش ئارد و پیرخەنیە. پیرخەنیەکە بە کەلک دێتن. پیرخەنی دەکەنە کوبەوە نیە؟ بەرێ. ئەی ئەم دۆختان دەکەنێ و نیە؟ ڕەبی لەشتان ساغ بێ. یانی هێشتا ئەو شتە مایە گەرمی. ئامایە. ئەزت خوا ئەو ساواری خۆمانە لە چێ ئەوەی کڕیاری. وەڵا قسەی تۆ. ئەوە نیە تخوا. خۆش بی سەلامەت بی. ئێرە و ماری ئەو خوای خەرخە. بەس وەڵا ئێستا لە شاری ئەو شتە نەمایە. نا. نا وەڵای نمایە. ئەجە ساواری تکە هە خۆش نیە ئەو ساوارە خۆشترە لەی خۆمان. زۆر. لەوی تکە خۆشترە. ئەرێ وەڵا. وەنیە؟ تام و بۆنەکی هەیە. ئی کڕیاری 1000 ئەندە جار گۆشتی تێ دەکەی پیازی دەقرسێنیەوە هەر. هەلیچە. هەر خۆش نیە و چەوەی خۆمانە نیە بەخوای. ئەی حەشترێ شتێ پێشترێ باشە لێ ئەلعە. ئەرێ وەڵا. نیە؟ ئەرێ وەڵا. چ ساوارت کرد دەدی بڕوش و شتەکانی دیکە؟ ئەوەم نەکردیە. بەس ساوارت پێشە عالەم بڕوشی دەکرد گەرم نەکوتای دەکرد. سارد هەموو شتمان دە زەخیرەشتمان هەموو دادەنا پێشە. لۆجستانێ. ئا لۆجستانێ. ئەمش لە بیرم دێ وەڵا داکموان دەمان کونان ئەجە هەموومان خڕ دەبووینەوە لە کۆرانیا بەسی سەلان دەمان بردە سەرێ. ئەلعانیشە ئەو هەوە چ قەدیمە یا مەنزەرەی وەسە دەنین بریساری دەکورێنین وەسەبانی دێخین. چەند خۆشە خۆ پێنج فەسڵی تیوچی دەیکورێنن. لە چلەی هاوینێ. چلەی هاوینێ دەکورێنن. ئەدی ئێستا درەنگ نیە لۆ ئێستا ئەوها ئەوە دەکەی زووتر ئەوەت کردبوایە. ئاخر ئەوە دەزان لە بەچ هاوینان ئەگە زوو لێ بکەی دەبتە ئارد ئارد و پیرخەنی زۆر دەکەوتێ ئەلعامچی بۆ باران ئەوە دەنوێتەوە زۆر نابتە ئارد و پیرخەنی. زۆر زۆر ئەزە لەبە هەندەی ئەوە درەنگ لێ دەکەم. ئەدی ئەوە بەتۆ بەتەنێوە لێ دەکەی کچەکت بووکەکت کەس نەبێ لەگەڵ؟ بەخوا عەزم لێوە لەوە خەڵک کچم هەیە بووکم هەیە. خوا بە چەند بووکت هەیە؟ وەڵا دوو بووکم هەیە یەکم لەگەدایە و یەکیش لە کەس نەزانە. یەکیش لە کەس نەزانە. ئەو دوو مندارەشمان هەیە و. ڕەبی خوا لێتان نەستینی خۆش بی سەلامەت بی ڕەبی. ئەدی با بزانم خواردنی کوردەواری زۆر دروست دەکەن؟ وەڵا خواردنی کوردەواری یعنی مەسەلەن ئێستا و ساوارە هەر کۆنە و کوردەواریە دۆغەوە و. بەرێ دۆغەوای لێ دەنێین داندوچی لێ دەنێین برێ ئەو شتانە لێ دەنێ ئێ کوردەواری. زستانە ئەو خواردنانە چەند خۆشە. زستانانە ئەو خواردنانە دەخۆی. هیچ مشکلەشیان نییە مارم منداڵ. نا وەڵا لە خوای بەس زیاد. ئەوەش کوڕتە؟ بەرێ. ئەوە کوڕی تۆ؟ باش کاکە. سەلامەت بی یاخوا. ئەرێ ڵاش کوڕمە. یاخوا. بەس یەکە چی کچکەمان هەیە ئەو ناخواتن ئەویش چکت هەندێک دەخۆن هەندێک ناخۆن ها. با لە خۆشتە چکە بخواتن. ئەرێ سەلامەت بی لەشت ساغ بیتن. سەلامەت بڕەبی. بینە بە هەندێک لۆلێکە. عەیبیە؟ بەرێ. عەیبیە؟ نا. عەیبی نییە. ئاسەرە ها نابێژێن بەس ئاردم بێشتێ بەخوای ساوارم نەبێشتێ. نا هیچ عەیبی نییە. هەمیش لە مارەی ئەوەی لۆ خۆم دەکەم ناوی چییە نانی لۆ خۆم دەکەم. نانی لۆ خۆت دەکەی؟ ئەرێ وەڵا. دەست خۆش. نییە تخوا شتی خۆمان چەند خۆشە بەس بڕژێنم. لێرە دانێ. نا بە کەپکەوە بوو؟ نا. کوڕە نا بابە نا. زۆر نا. با چۆندە؟ گلی ناستە خوارێ. با ئیشەکەی گەورەکەم بیمە پێشە خۆم. کاکە شتە شتی دەزانی ئەوەندە مەرێن کچی شاری ئەوها و ئەوها. نێتخوا ئەقێنە بۆ خۆیان دەچکەن خاو هیچ نازانم. نێتخوا. یانە جیان درم ناین دەکەم درم کۆت ناین دەکەی لۆ من چۆن چۆ خەرکەی. زۆر نانی ناکاتن. بەخۆ دەست خۆشتر خۆشترە. بکڕی. ئەو ئەو ڕۆژی ئەسوکەچی دەکەی ناسکەنانەچی دەکەی. ئاو شام ڕشن ڕژڵە. بەسە هەمووشە بە ئەوەی دە بە بێژنجی دەکرێت. تەترە و تەترەیان دەکرد یعنی بەردیان لێ دەگرت لە گەنمی تەترەش دەزانم. ئەدی وچی ئەوها بژار دەکەن خەم خڕ دەبنەوە ئەوها جیران و میران دێن پێکەوە خڕ بنەوە. خەرچی گوندی زۆر باشە لە گەرێک یعنی هەموو شتێکی لەگەیەک دەکەن ئەجەها خۆشە بەخوانە بیش خلاص نابێت. هیچ مشکلەمان نییە لە خوای بەس دیار بی. ڕەبی لەشتان ساغ بیتن هەر ئاوەدان بی زۆر زۆر سوپاس. سەلامەت بی. خوا حافیز. چاو.